نوسینگەکە ببێتە هۆی چارەسەرکردنی کێشەکانی هاوڵاتیان لە ناوچەکەدا. بەمەبەستی لە نزیکەوە ئاگاداربوون و بایەغدانی زیاتر بە ناوچە دابڕێنراوەکان، نوسینگەی وەزارەتی ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم لە و هاوکات وەزیری ناوچە کوردستانیەکان لەگەڵ لێپرسراوانی حکومی سنوورەکە دۆخی ئەمنی ناوچەکەیان تاوتوێ کرد. نوسینگە ببێتە پردێک ناوبینی ئێمە و ناوبینی خەلکی دوبس، هەر داواکاریان معاناتیان مەشاکلیان یعنی پێش فترەیەک ژێک دانیشتین لەگەڵ جەنابی قای مقام و لەگەڵ مدیر ناحیەکان و مدیر دایرەکانی ئەم شارە حەزمان کرد زۆر پێویستە ئەم نوسینگەوە بە زووترین کات بکرێتەوە کە بتوانین بە شێوەیەکی ڕاستەوخۆ علاقەتمان لەگەڵ ئەم شارە هەبێت کە بتوانین خزمەتی ئەم ناوچانە بکرێت. ئێمە ئەم نوسینگەی زۆر بە گرینگەزانین بۆ هەماهەنگی و تەنسیق نێوان خەڵکی ئەم سنوورە و وزارەتەکەی جەنابیان دەستەکەی جەنابیان بۆی بە وەکو ئەڵێ دایرێکت شتەکانمان بگا بە جەنابیان و بە حکومەتی هەرێمی کوردستان و سەرۆکی حکومەت. لێپرسراوانی قەزاکەشکردنەوەی نوسینگەکەیان بەرز نرخاند و هیواشیان خواست ئەو هەنگاوە ببێتە مای چارەسەرکردنی کێشەکانی قەزاکەیان. بەکردنەوەی ئەم نووسنگی و کاری زیاتر بۆ دانیشتوانی خەڵکی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیداری هەرێم دەکەین بە تایبەتی قەزای دووبز و ناحیەی سەرگەڕان و ناحیەی ئاڵتون کۆپری. ئیتر ئینشاءەڵا کارەکانمان بەرەو پێشکەوتووترە دەڕوات. قەزای دووبز یەکێکە لەو قەزایانەی بەهۆی پرۆسەی بە عەرەبکردن و ڕاگواستن و گۆڕینی شوناسەکەیەوە لەلایەن ڕژێمی بەعسی لە ناوچووەوە دانیشتوانەکەی نەهامەتی و مینەتی زۆریان چێشتووە و بەهۆی داگیرکردنی ڕووبەرێکی فراوانی زەویەکانی شیان لەلایەن ئەو هەزە عەرەبانەی کە بەعز لەو ناوچەی نیشتەجێی کردبوون دووچاری چەندین کێشەی مولک و زەوی و زاربوونەتەوە کە هیوا دەخوازن کردنەوەی ئەم نووسینگەی لە قەزاکەیان هۆکارێک بێت بۆ چارەسەرکردنی کێشەکانیان. چۆلی جاسم، کەناڵی ئاسمانی کەرکووک. ناوەندی چالەشیەکانی گەنجان بە هەماهەنگی ماڵی شەهید سەلامی